حزبەکانی پارتی ویکێتی وەک ئەزموونی 30 ساڵەیان تا چەند مانگێک پێش هەڵبژاردن ئەوەی لە بیریان نەبێت ژیان و گوزەرانی خەڵکی کوردستانە. بەڵام بەر لە هەڵبژاردنەکان کەمێک لەو تاڵان و بڕۆیە ڕادەگرن کە دەیکەن و کەمێک لە مافە سەرەتایەکانی خەڵکی کوردستان کە لێیان زەوت کراوە دەگێڕنەوە. ئیدی چەند مووچەیەک بە تەواوەتی و لە وادەی خۆیدا دابەش دەکەن و هەندێک خزمەتگوزاری دەست پێدەکەنەوە، وەکو بۆیاغکردنی خەراغی شەقامەکان و چەند خزمەتگوزاریەکی سەرەتایی دیکە. بەڵام بە تەوابوونی هەڵبژاردنەکان کە دەنگەکانیان بەرەو کەمبوونەوەش دەڕۆن، ئیتر وەک بێمنەتیەک لە خەڵک هەندێک جاریش بۆ تۆڵەسەندنەوە دەگەڕێنەوە سەر ڕێچکەکەی خۆیان، کە ئەویش بە بەرنامە هەژارکردنی کۆمەڵگەیە. ئەگەر لە ماوەی بانگەشەوبەر لە هەڵبژاردنەکاندا تا ڕادەیەک ڕەچاوی خەڵکیان کردبێت، ئەوا دوای هەڵبژاردنەکان دەست بە دانانی باج دەکەنەوە، چونکە ئەوان لە حکوومەت و حکوومەتداری تەنیا کۆکردنەوەی داهات تێدەگەن و لە فەرهەنگی سیاسی ئەواندا شتێک بە ناوی مافی خەڵک و حکوومەتی سەردەمیانە کە بریتیە لە ماف و ئەرک بوونی نییە. بۆیە تەنیا دوو ڕۆژ دوای هەڵبژاردنەکان ڕاستەوخۆ نەوت و غاز و بەنزینیان گران کرد، چونکە لە ڕاستیدا ئەوان سامانە سروشتیەکانی وڵاتبەیی خۆیان دەزان و خەڵکیش بە کڕیارێکی باش بە جۆرێک بەرهەمی سوتەمەنی بەنزین بە نرخی جیهان و بە باجخستنە سەر و تەنانەت بە کواڵیتی خراپ دەدەنە هاوڵاتیان. قەیرانەکان بە تەنیا سوتەمەنی نەگرتووەتەوە، بەڵکو خەریکە کەرتی کارەباش دەگرێتەوە، کە لە سەروبەندی هەڵبژاردنەکاندا ماوەی پێدانی کارەبای نیشتیمانی زیاد کرابوو. بەڵام لە ئێستادا کاتژمێرەکانی پێدانی ئەو وزە پێویستەش بەرەو کەمبوونەوە دەڕوات. هەرچەندە هەرێمی کوردستانی یەکێکە لە ناوچە دەوڵەمەندەکان بەخاست کە دەبوو لە ئێستادا وەکو زۆربەی وڵاتانی دراوسێ بەبۆری بە نرخی هەرزانتر بدرایە بە هاوڵاتیان، کە چی دەسەڵات لەسەر هاوڵاتیان زیادی دەکات و لە ئێستادا لە هەندێک ناوچەکانی هەرێم بەتایبەتی لە پارێزگای دهۆک بتڵێک غاز لە 20,000 دینار نزیک بووەتۆ و لە پارێزگاکانی سلێمانیش زەنگی قەیرانی غاز خەریکە لێدەدرێت. لە کاتێکدا ڕووبەری کوردستان لە چاو ژماری دانیشتوانیدا زۆر زیاترە لە پێویست، بەڵام حیزبەکانی دەسەڵات زۆربەیان بەسەر خۆیان و کەسوکار و کۆمپانیاکانیاندا دابەشیان کردووە، وایان کردووە خەڵک پەنا بۆ خەراغی شارەکان ببات و لەوێ دایەکەی نیشتە جێبوون دروست بکات کە دواتر بەشێکیان لەلایەن دەسەڵاتی پارتی ویکێتیەوە دەڕوخێندرێت. هەرچی پێدانی مووچەی مامۆستایان و فەرمانبەرانی شەهر لە ئانوساتی هەڵبژاردنەکاندا پەیوەستکرا بە ناردنی 200 ملیارەکەی بەغدا، واتە ئەگەر بێت و بەغدا ئەو گوژمەیە نەنێرێت، ئەوە حیزبەکانی دەسەڵات بۆ یەکێک لە داهێنراوەکانی خۆیان وەکو پاشەکەوت و مانگی 40 بۆ 50 ڕۆژ ڕۆبع مووچە دەگەڕێنەوە.